ویکی باشتر ارکانی جبه جبکا هم داوی لجنه امنیش لاچوارچوه و قانونه که اماجه باو دکات با هر صد کتک لدنشوانی شارک ده به پولیسیک دب مزره بلان پولیسی شاری کرکو کشه کمی ملاکی هیا باید لکاتی سردانکی سرکو ماریش دا او داوی را دست کرا لخوی و بلینی دا لگل لینی پیوندی دا تاوتوی او کشه بکات لجنه بالای امنی پارسگای کرکوک داوا لە وەزارەتی ناوخۆی عراق دەکات بازوترین کات ژماری پۆلیسی پارێزگاکە زیاد بکات و 4000 پۆلیسیان بۆ دابمەزرێنن ئەم داوای لجنەی ئەمنی لەوە سەرچاوەی گرتووە کە کەرکووک پێویستی بە زیاتر لە 14000 پۆلیس هەیە با پێی قانونیش بۆ هەر سەد کەس لە دانیشتوان پۆلیسێک دیاری کراوە بەڵام وەزارەتی ناوخۆ ئەو قانونەی لە کەرکووک پشتگوێ خستووە و ئەمەش بۆتە هۆکاری کەمی میلاک لە بەڕێوەبەرایەتی گشتی پۆلیسی کەرکووک به کرکوک چه از زیاده 14000 پولیسی هبید بان بدا خواستا جمعه که دوائیم حوادیسانی کروی داو لحوی جوان آن داجی کراون هندیگ لوانی کسشان دانا و یا چون تا پال زکانی دا عشو یا شهید بون و بدین دار بون لی زکان دور خراون تو پیشتیش هر نقصی هبو پولیسی کرکوک استا زیاده 14000 پولیس نقصان اللہ پولیسی کرکوک تا من داو کراو اللہ وزارتی نا خوب بردوامیش داو کری سالانی پیشتوش پیش رو داو کشهر داو کرا لبنان بدا خوا وەکو ئەوەی کەرکووک بەشێک نەبێت لە عێراق و بەشێک نەبێت لەوان بە هیچ شێوەیەک ئەو داواکاریان جێبەجێ ناکردووە پشتگوێی داواکارێکی کەرکووکیان خست تا ئێستا هیچ بڕیارێک نییە کە بگاتە گەیبێتە پۆلیسی کەرکووک بۆ ئەوەی کە خەڵک تەتەواکا و ئەو ژمارە پڕکرێتەوە پارلەمانتارانی کەرکووک لە ئەنجومەنی نوێنەرانی عێراق ئەو داوایی لیژنەی باڵای ئەمنی پارێزگای کەرکووچیان گەیاندۆتە وەزارەتی ناوخۆ وەزیریش بەڵێنی جێبەجێکردنی پێداون و بڕیارە لە ماوەیەکی کەمدا کەموکورتیەکان بکرێنە نووسراو بۆ ئەو وەزارەتەی بەرز بکەنەوە هەموو نوێنەرەکانی کەرکووک لە هەموو پێکاتەکانی کەرکووک لە کورد و عەرەب و تورکمان و هەموو لایەک سەردانی بەڕێز وەزیری ناوخۆی حکومەتی عێراقیمان کرد لەو سەردانە پێمان ڕاگەیاند کە کۆمەڵێک کەموکوڕی لە فەرمانگەی لە بەڕێوەبەرایەتی پۆلیسی کەرکووکەیە یەکێک لەوانە میلاکات بوو بە شەخسی داوامان لێ کرد کە میلاکات لە کەرکووک زۆر زۆر کەمە وەزیر ئەوەی پێڕاگەیاندی گوتی من لەگەڵ جێگری وەزیر بۆ کاروباری پۆلیس لەگەڵا کۆ ئەبمەوە و ئەو کەموکوڕییانە هەموو باسەکەین و هەوڵەدەین بەپێی یاسا چارەسەری ئەو کەموکوڕییانەکەین بۆ یەکە ئێستاکە ئێمە لەلایەک چاوەڕوانی بڕیارەکانی ئەوین لەلایەک چاوەڕوانی ئەوین کە بزانین لە کام شوێن و جێگا فەرماندەی پۆلیسی کەرکووک کەموکوڕییانی نوێنەرانی کەرکووک لە ئەنجومەنی نوێنەرانی عێراق سەردانێکی ڕەسمی وەزیری ناوخۆمان کرد و لەو سەردانیە باسمان لە کێشە و گرفتەکان و داواکاریەکانی بەتایبەت بەڕێوەبەرایەتی پۆلیس پۆلیسی کەرکووکمان کرد کە ژمارەی لە ڕووی میلاکەوە زۆر نوقسانە و لە ڕووی پێویستە سەربازیەکان کە پێویستە بەتایبەتی لە کاتی ئێستاە کە شەڕی داعشە یەکەم و کوڕی زۆر زۆر تیایە و بەڵێنمان لە وەزیر وەرگرت کە لە ماوەیەکی کورتە بانگەشی فەرماندەی پۆلیسی کەرکووک بەڕێز لیوا جەماڵ بکا و لە نزیکەوە دانیشتنەکەیان دەست پێ بکا بۆ چارەسەرکردنی ئەو کێشە و گرفتانە بەتەئکید ئێمە وەکو نوێنەرانی کەرکووک و فراکسیۆنی یەکێتی نیشتمانی بەتایبەتی پاڵپشتی و پشتگیری لە داواکاریەکەی لجنەی پارێزگای ئەمنی محافظەی کەرکووک دەکەین لە کاتی سەردانەکەی سەرۆکۆماری عێراقش بۆ کەرکووک لجنەی ئەمنی پارێزگاکە کەمی میلاکی پۆلیس و پڕکردنەوەی پێداویستە سەربازەکان و چەندین کەموکورتی دیکەی خستە بەردەم سەرۆکۆمار ئەویش بەڵێنیدا لە کاتی گەڕانەوەی بۆ بەغدا لە ڕێگەی لایەنە پەیوەندیدارەکانەوە کێشەکانی کەرکووک چارەسەر بکات هەڵکەوەت ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک گەرەلەکانی ئێژە ستار و یەپەژها لە چەند چالاکیەکدا لە شنگال حەوتی ڕۆژ سیداعشیان